مامۆستا دارا گیان، خاتوو پەری بەهۆی ئەو فشار و زەختەی کەوا لەسەر دەروونیەتی وای کردووە زیاتر گۆشەگیر بێت و دوورکەوێتەوە لە کۆمەڵگا، چارەسەرکردنەکەی ئینشەڵا ئاسانیشە ئەوە نییە یانی کە چارەسەری نەبێت، چونکە زۆربەی خەڵک لە ئێستایا دەروونیان هیلاکە ئیتر هەر کەس و بە بابەتێکەوە چارەسەرەکەی ئینشەڵا ئاسانە چارەسەری هەیە. پێویستە خاتوو پەری بۆ ماوەی ساڵێک باشە کەسێکی لەگەڵا بێت گرنگی پێ بدات نەیەڵێت تەنیا بێت گرنگترین شت لێرە مامۆستا دارا ئەوەیە کە خاتوو پەری کاتی بەتاڵی نەبێت بۆ ئەوەی کە بیر بکاتەوە باشە چونکە کاتی بەتاڵی هەبێت زۆر زۆر بیرەکاتەوە وا ئەکا زیاتر ئەها لە ناخیا بڕوخێت باشە چارەسەرەکەشی ئەوەیە. دکتۆر هیچ حەب و دەرمانێکی بۆ نەنووسی، تەنها چارەسەر، پێویستە بۆ ماوەی یەک ساڵ پەری هاوڕێیەک بدۆزێتەوە هەمیشە بەیەکەوە بن و خەم و پێکەنینەکانیان لەگەڵ یەکتر بەش بکەن. زۆر سپاس دکتۆر گیان دەتوانم پرسیارێکی بکەم ئاساییە بەس ئەگەر لەوم تەحدید بکەی یانی ئەو کەسەی کە لەگەڵ دەبیتن یەکتریان خۆش بوێ یان یانی کەسەش نێزیک بی ئەو لۆ یەکلا بکەی بۆ ئەوەی تێبگەم. کەسەکە باشترە نزیکی خۆتان بێت ئیتر ئامۆزایەکی بێت یا خاڵۆزایەکی بێت هاوڕێیەکی بێت ئیتر ئەوەنە ها زیاتر کاتەکان لەگەڵیا بێ نەیەلێ بە تەنیا بێت ئیشەڵا چارەسەرە بێت و هیچ خەمی لێ مەخۆ. لەسەر خۆشی دەمینم ئیشاڵا ئەویش هەوڵەشی زۆر بدات ئیشاڵا. نا نا ئیشەڵا خاتوو پەریش بە قسەی ئێمە ئەکات. ئەمە زۆر سپاست دەکەین دکتۆر جان زۆر زۆر سپاست دەکەین لەسەر ئیزنی تۆ سپاس دکتۆر جان سپاس. سەرچاوان ئیشەڵا چارەسەرە. خێراتن سەرچاوان. فریام کەوەن کاکە فریام کەوە دزی دز دەست بگرن فریام کەون تخوا جانتاکەی دزیم کاکە. ئەلۆ باوکە گیان چۆنی؟ لە کوێی نەهاتیتەوە؟ سماقوڵی باوکە زۆر دووری من لە پارک دانیشتبووم دز جانتاکەی لێ بردم ئەمەوێت تەلەفونکەم بۆ پۆلیس بەڵام کوڕێک لەوێ بوو کاتێ هاوارم کرد ڕۆی جانتاکەی بۆ هێنامەوە هێشتا نەگەیشتووەتەوە لام باش باشە چاوەڕێی ئەوەکەم بەشکم لێی بسەنێتەوە باوکە چونکە ئاڵتونەکانیشم لەناو جانتاکەیایە باشە باوکە گیان تاو خوات لەگەڵ. وی. مەترسە جانتاکەم بۆ هێنایەوە. سوپاس. شایەنی نییە. چۆن سوپاست بکەم؟ تۆ شتێکی زۆر گەورەت لەگەڵ منا کرد. شایەنی نییە. من هەر زۆر بە بە شتی وا زۆر تێگەچم. نازانم ئەو خەڵکە چۆن دەستیان ئەچێتە پارەی خەڵکی و جانتای خەڵکی. سوپاست دەکەم دووبارە. شایەنی نییە. فەرموو ئەوە ژمارەکەم. گەر پێویستت بە شتێک بوو لە خزمەتم. باشە دووبارە سوپاس. شایەنی نییە. من ئەڕۆم. منیش ئەڕۆم. خوات لەگەڵ. پەرێ کچەکەم. باوکم گیان بەخێر بێیتەوە. چ بەخێر بێمەوە بەخۆش نازانم کو گەشتمە ماڵەوە دزی چ جانتای چ تێم گەینە جارێ. باوکە گیان ئەمڕۆ ڕۆشتمە دەرەوە بۆ ئەو پارکە من نیشتم کە تۆ لە ماڵەوە نی جانتاکەم برد و ئاڵتون و شتەکانم تێ کرد چوومە ئەوێ دانیشتم کوڕێکی گڵاو بەسەر کەوتبوویە شوێنم لە پڕێکا دانیشتم و هات جانتاکەی برد منیش هاوارم کرد هاوارم کرد کوڕێکی گەنج بە دەرکەت دوایەوە ڕای کرد زۆر چاوەڕێم کرد تەلەفۆنم بۆ تۆ کرد زۆر چاوەڕێم کرد لەوێ دەمەو ئێوارە بوو هاتەوە و جانتاکەی بۆ هێنام. ئەو کوڕەکەی یارمەتی دای؟ بەڵێ. ئەی جانتایەکە چ نەقسی هەیە؟ هیچ نەقسی نەبوو باوکە. سوپاسم کرد و کارتێکی یامێ. ئەی دەست خۆش کارتەکەم دێ با تەلەفۆنش لۆ ئەو کوڕەی بکەم چییە ئەوە؟ باوکە کوڕێکی زۆر مەرد بوو. باش ماوە زۆر. فەرموو باوکە. با دەست خۆشی لێ بکەین وا بمێ. ها کچەکەم. تەواو. ئەلۆ. کوڕی باش کوی؟ سوپاس. جەنابت؟ من مامۆستا دارام، باوکی پەری. پەری؟ پەری کێیە؟ من باوکی ئەو کچەم، ئەوی ئەوڕۆ دزی لێ کرا و بە هانای هاتی کوڕی خۆم. ئەها مامۆستا اهلا وسهلا باشێ تو؟ سەلامەت بی کوڕم. وەڵا نازانم چۆن سپاست بکەم. بەڕاستی دەست خۆش لێ دەکەم. دیارە ئینسانی باش هەر ماوە و زۆریشە. بۆیە تەلەفۆنیشم بۆ کردی حەزم لێیە پێکەوە نانێکی بخۆین. ئەگەر دەعوەتی من قبوڵ کرد سپاست دەکەم. نانا مامۆستا گیان ئەمە لۆ دەعوەت و دەعوەتکاریەوەمان نەکردیە ئەمە هەر بەخۆمان بە ناحەقی تێک دەچین ناحەقی لە بابی خۆمان قبور ناکەین. ئەک ئافەریم کوڕم ئەک ئافەریم بارک اللە وەڵاهی هەزارجار بارک اللە کوڕێ خۆم ئێستا ناونیشانت بۆ دەنێرم سبەینێ ئێوارەکەی پێکەوە نان دەخۆین باشە کوڕێ خۆم؟ وەڵاهی هەرچەندە ئەرکیشە بەس مادام زۆر تەکلیف دەکەی قەینا چ قەیدیە ئێ باشە ئینشاڵا لە بۆم بنێرە سبەینێ یەک دەبینین. باشە کوڕێ خۆم خواحافیزت بی. خواحافیز خواحافیز. وەڵڵاهی چ لەوانە تێناگەم دەبێ ئەوە کێ بن هەر لەسەر چاکە و پیاوەتی خۆم تووشی بەرام نەکەن. کە ئەرێ ئەو کۆنتڕۆڵە. باشە کچەکەم ئێستا کوی؟ وەڵاهی باوکە گیان تۆزێک باشترم. کچێ خۆم ئەی دکتۆر پێی نەگۆتی سەردان برادەران بکە باشە لەگە ئامۆزێکانت کون. وەڵاهی باوکە گیان زۆر سەردانیان ناکەم نە هی پورزاکانم نە هی ئامۆزاکانم نە هی خاڵۆزاکانیشم چونکە خۆتەزانی ئەوان خەریکی دەوام و ئیش و خوێندنن. وێ ڕاست دەکەی باش ئەدی پێت باش بۆ کوڕم دەعوەت کرد؟ بەڵێ باوکە گیان دەستت خۆش بێ. لە خزمەت باشە گیانەکەم ئێستاش دەمەوێ بچم ئاو گەرمە. بەڵێ. بچم ئاوەش بۆ خۆم دادەکەم ئەوڕۆ ئارەقەم زۆر زۆر کردیەوە زۆر هیلاکم باشە کچی خۆم. باشە باوکە گیان لەشت ساغ بێ.